نەکەی ژنەکە عەق نەکەی. کورە بابە تەلبەنگە بۆ کوێ ئەڕۆی؟ بەس ئێ باشە با بچینە ژوورەوە. نە ماڵم هەیە نە حاڵم هەیە نە سەیارەم هەیە ئەو کەی ماڵە منە من خەڵکی باق و باقاتی ئەمن هیچم نییە دڵم تەقی خۆم ئەکوژم. کورە بۆ کورە دە وەرە بۆ کوێ ئەڕۆی؟ بەس بزانم لە چیمان کەمە تۆ بۆ وا ئەکەی؟ برایم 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 وەرە بەردێکم ئەرێ وەرە ڕۆڵە ئیبراهیم ئەرێ دەوەرن کوڕم دەوەرن ڕۆڵە بەلای دایکتان نازانم ئەڵێ ژوور وەڵە دڵم بەد بەسەر چاو ها. ئەرێ کوڕم بۆ ئەی ئەوە گەورەیە چونکە سەرم خوێنی لێیە تۆ بمبەرێ خۆم ئێستا ژنەکە بەس بزانم لە چی و کەمە تۆ بۆ وا ئەکەی؟ چۆن من ماڵم نییە حاڵم نییە هیچم نییە خەڵکی ماڵی هەیە و حاڵی هەیە. کورە دە ئەوە نییە ئەژین بۆ خۆم ڕاکە ڕاکە خاڵە حەمە بانکە من خاوێن نییە ڕاکە بڕۆ بانکە دە ڕاکە دی نەکە نێڵی خۆم فڕێ ئەی خۆت بۆ ناگری؟ ئەی دە چی بکەم ژنەکە عاقڵ بە ئاخە بەس تێم بگەیەنم بزانم تۆ بۆ وا ئەکەی؟ حاڵم نییە و کەی ماڵم منەمە کورە تاکە چیەتی خوا نەیبرێ بەس گیانیە دڵم تەقی لا حول ولا هیچ قوة گیانیە نە باقێکم دە قەی ناکە ئیبراهیمیش دە ئەوە چییە چییە ئەرێ کاکە لە کوێ دە بەساقە بم ڕوحەکەم ڕۆژی 50 سوڵحەکەی ئەڵێم کێ کردوێتی ئەڵێ حەمە ڕیشۆڵە. حەمە ڕیشۆڵە تۆ ئاگا لە دەم بێ. ئەی کورە کە خەڵک واو پێ دەدەن من چی بکەم؟ ئەرێ خوشکەکەم تۆ چی دەیە؟ نازانم. تەقی ماڵم نیە حاڵم نیە. بۆ ماڵی نیە خوا نەیبڕێ ماڵی هەیە و حاڵی هەیە و ڕەفیقی تۆ لە خێماژی بێ قەزابی. کورە کاکە قەناعەت نیە. نەسیحەتێکی بکە بە قوربان دایکم شێتی وا کردووم. نابێ کاکەوە پیاوێکی باشی هەیە و ڕێک و پێک و مناڵی باشی هەیە لە خوا بەزیابێ چی دەوێ لەوە زیاتر؟ قەناعەت بە چی بکەم خانوو چۆڵ هۆڵی جەرشیام نیە و ماڵم نیە و حاڵم نیە ئەی بۆ خەڵکی باقی هەیە و ماڵی هەیە و سەیارەی هەیە و پارەی هەیە و ئاڵتونی هەیە من هیچم نیە خۆ بەکوژم. ئەی باشە باشە تۆ ڕاوە تۆ ڕاوە تۆ خەڵک خەڵک هەیە خوا یاوێتی و خوا ئەوە نەیاوە بە تۆ. عیلاجێکمان بکە بە قوربان کەس ناناسی چوزانم بینێرین بۆ لای یەکێک ئەی هاوار. ڕاوەستە ڕاوەستە پیاوێکی پیاوانە ئەناسم زۆر موبارەکە زۆر نورانیە بۆستە بۆستە تۆ ڕاوەستە مەکە جۆلانە ڕاوەستە ڕاوەستە با تێگەن ئەو نێرم بۆ لای ئەو پیاوە نورانیە زۆر زۆر ڕێک و پێکە و هەموو شتێکی لەلایە. ئێ بەشکو ئیشەڵا دوو قسەی خێرمان بۆ بکا. نا نا بە تەئکید بچن بۆ لای وەرە خۆمتان بم یا خۆم یەم لەگەڵتان. نا خۆم یەم خۆم یەم خۆم یەم وەرە خۆم وەرە بابم وەرە وەرە بابم وەرە بابم. وتم خۆم بەرە فرێم. نا ڕاوەستە مەکە تۆ وەرە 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 بۆ کوێ ڕۆشتی؟ خۆ فرێم وەرە من وەرە وەرە ڕاوەستە وەرە وەرە بۆ گەرم وەرە وەرە. حول ولا قوة إلا بالله. ئەرێ ئەمە چییە مە؟ ئەزانین شتێکتان پێڵێم پێتان ناخۆشە نەوەڵا ئەم خاڵەتان زیاد لە حەد کەرە. چییە باوکە؟ وەڵا هێشتا کەمت پێ وتووە. مامە پیرە گیان سلام علیکم. علیکم السلام. چاکە قوربان گیان سەرچاو ئەحواڵت چۆنە؟ بەخێر بێی. مامە پیرە گیان بە قوربانێ بم خوشکم هێناوەتە خزمەتی جەنابێ بەس جارێ تێکچووە و چارەیەکی بۆ نەدۆزیتەوە بەربارانی ئەم ئاواییاکە. خوا شیفای با ڕۆڵە ئیشەڵڵا. ئەی کوا بۆ نەو هێناوە؟ وەڵا هێناومە ئیستا بەس بڕۆ بێنە ئیستا بڕۆ بێنە. ئای ئەم دنیایە چاک پڕ بووە لە کێشە. خوا ڕەحم کا. یاخوا کەس کێشەی نەبێ ئیشەڵڵا. مامە پیرە گیان ئەوە نەهات بۆ ئێرە؟ جا وەڵا بۆ کوێ بێ کوڕم ئەوە تا سەیر. ئێستا من چوومە دەرەوە نەهاتوو بۆ ئێرە؟ نەهاتوو کاکە چی لێ هاو؟ شوکری! شوکری! شو ئەوەرە کچێ وەرە وەرە بەقوربان وەرە دە وەرە بەقوربان وەرە بەس تاقم دە وەرە بەقوربان دە وەرە دە وەرە دە وەرە کاکە وەرە مان تیرێ دە وەرە چاوەڕێی تۆ کە بەقوربان دە وەرە وەرە دانیشە دانیشە لێرە کچە دە وەرە بۆ چۆ ئەڕۆی بێ عەزاب کۆتە دە وەرە نایە من ئێمە نیمانە نیمان وا بەقوربانی بەشەوە دانیشە وەرە دانیشە تخوا وەرە دە وەرە بەقوربان وەرە تۆ بۆ تۆ بۆچی هێناوە تۆ وەرە دە وەرە دە وەرە بزانە زانە ڕێگا جێگا بۆ دان دە وەرە خوا نیمانە نیمانە ماڵمان نییە حاڵمان نییە برسیمانە خەڵک ماڵی هەیە پارەی هەیە من هیچم نییە. باشە دانیشە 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 دەکەم تەحەمول بکەم هەڵپەڕکێ و لە چێ دە دانیشە دانیشە سەرچۆپیە چێ دانیشە شۆرمانەکەی دە دانیشە دە باشە دانیشە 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 دە دانیشە کاکە بردووم بە دەستیەوە. دادە گیان مێردە هەیە باوکە تۆ؟ بەڵێ. ئێ خانووتان هەیە؟ بەڵێ. هۆدە و شتی واشتان هەیە؟ هەمانە و نیمانە، نیمانە و هەمانە. ئێستا هەتانە یا نیتانە؟ هەتانە. ئێمە نا هەمانە، ئێوە هەتانە. هەیانە قوربان، هەیانە، هەیانە، ئا، ئا، هەیانە. یانی شکور مێردەکەشێ باشە لەگەڵتان. باشە، باشە خراپە، باشە خراپە، باشە خراپە. باشە، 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 باشە. بەسە زمان. ئا، مناڵیشێ هەیە شکور؟ دوانی لاسارم هەیە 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 هەیە. دەی خوا ساڵحیان کا ئیشەڵڵا. ئەگەر بە قسەی ئەم مامە پیرە بکەیت و ئەم ڕیشە سپیەی من بکەی ئیشەڵڵا خوا شفا دەیا. باشە کچەکەم قاز و مریشکتان هەیە؟ هەمانە نیمانە. ئێستا هەتانە یا نیتانە؟ نیمانە هەمانە. ئێ تۆ من شێ دەکەی دایکەکەم ئەمە چیە هێناوتە بەقوربان. هەمانە نیمانە. بەس بچە دەرەوە. هەستەوە دەرەوە دەی لەگەڵ. بچە دەرەوە من ناڕۆم ماڵی خۆمانە. دە ناڕۆی جوس. بەمن بۆ دەرەوە هەستە دەرەوە. تۆ لە من ئەگری یا ناگری؟ دانیشە. ئەستەغفیرەڵڵا چۆن گیرم خواردوە بە دەست تۆ شێتمەکەی ئەزانی؟ بمرە لە شێ تۆ خۆشێتی. مام پیرە گیان تەحەمولی بێ قوربان. تەحەمولم هەیە کوڕم تەحەمولم هەیە من. ئێسە و پێم وتی قازتان هەیە یا نیتانە؟ هەیانە قوربان هەیانە. هەیانە؟ بە قسەی من ئەکەی سێ قاز بگرە و بیبەرە ژوورەوە بەرەڵای کە. کچێ دایکەکەم تۆ منیشت تێگەوە ئا ئەمە چیە هێناوتە لەگەڵ خۆ ها؟ دە ڕاست دەکا دە ڕاست دەکا پێم مەکەنە مامە پیرە هەرچی بوو بە قسەی بکە وتی ماز ڕەشە بڵێ ڕەشە. مامە پیرە من جێگای خۆم نییە لە یەک ژوورا بنووم قازی تێکەم. ئێستا تۆ بە قسەی منەکەی یا نایکەی ئەگەر بە قسەم ناکەی فەرموو بڕۆنە دەرەوە. بە قسەی بکە بە قسەی بکە بە قسەی بکە. بە قسە مەکەی؟ ئا ئا قوربان بە قسە دەکەم. ئەی دە کاکە باشە ئەوە بە قسەم بکە و سبەینی ئەم حەلانە جوابەکەشم بۆ بێنەرەوە. هیچی. کەسێ قازەکەو بردۆتە ژوورەوە بەرێ باشە. قازەکانی من ڕاکەن گاز ئەگرن بۆ کوێیان برم جێگام نییە. تۆ من چیو پێڵێم ئەوە بکە هیچی کەمە کە سێ قازەکە بگرە لە ژوورەوە بەرەڵای کە و سبەینێ ئەم حەلانە سەرم لێ بەرەوە. ها؟ بڵێ باشە. سبەینێ سەرم لێ بەرەوە. قازە خۆم بۆ دەکرم خۆم بۆ دەکرم. کاکە لەگەڵ توێتی. نا نا لەگەڵ توێتی ئا. باشە باوکە وەکو پێم وتی سێ قازەکە لە ژوورەوە بەرەڵاکە و سبەینێ سەرم لێ بەرەوە. با بڕۆین. بڕێن؟ دە بڕۆن دەی. بە قسەو کرد؟ وتم سبەینێ سێ قاز بەرەڵاکە لە ژوورەکە و جوابم بۆ بێنەرەوە سبەینێ ئەم حەلانە سەرم لێ بەرەوە خەریکە شێت مەکە. نا نا مامە مامە گیان مامە گیان مامە گیان قوربانتم عەیب نییە مامە گیان بە قسە دەکا. بە قسەی چی بکەم قازەکانی بۆ خۆیە بۆی بیخوا. کچێ ڕۆڵە کچم من کەی دانی قازم ماوە دان لە دەمما نەماوە. ئەها. ئێرە داری هەیە عەموو کرم خواردن. مامە گیان مامۆستا بێ گیان تخوا کاکە گیان ئەڕۆن یا من ئەڕۆم بە قوربان دە هەستم خوا حافیزتان بێ شێتی کردم. ئەسە با بڕۆین قازەکانی بۆ گرین. هیچ مەهێنە سبەینێ جوابم بۆ بێنەرەوە سێ قازەکە بەرەڵاکە و نەجاتم بە شێتت کردم. هەستە با بڕۆین دە تەواو بڵێ باشە دە بڵێ باشە بە قسە دەکەم و تەواو. بۆ کوێ بڕۆین؟ ئەڕۆین بۆ ماڵەوە قازەکان ئەگرین ببەرە بۆ ماڵەوە. قازەکان ڕائەکەن. ڕاناکەن قاچیان ئەبەستم بۆ ئەخە نایبەستەوە. با بڕۆین. مامە پیرە گیان من مەمنونم خواحافیزتان سەر لێ هیدایەتت چۆنە وەرە لێرە کچە لێرە بۆ چۆ ڕۆی دە لێرەوە. بەخوا ئەو ئافرەتە مێشکی هیلاکە خوا فرسەتی با ئیشەڵڵا.